رفاندنی کچان لە شاری سلێمانی دا زیادی کردووە. ئایا باندەکانی پشت ئەو رفاندنانە کێن؟ تۆ شەو لە ماڵەوە بەڵێ شەوەردیان نەبووی سزگەکانی ئاسایش بۆ دەنەوە یانی ئەمڕۆ قەرارگوڵەکەی وەرەو ئێرانی کرد با پێی داتا و ئامارەکانی بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی تەنها لە ماوەی ڕابردوودا و لە سەروتەی سکاڵاکار نزیکەی شەش کچ لە شاری سلێمانی ڕفێنراون ئەمڕۆ هیچی لێ نەکردی ئاسایشی سلێمانی چۆن توانیوێتی لێکۆڵینەوەی نهێنی سەبارەت بە ڕفاندنی کچان ئەنجام بدا ئایا توانیوێتی بگاتە ڕاستیەکان پێشتر بەرنامەتان داناوە ڕفمەتان تۆ قسر لە کوێ ناسی پرۆگرامی کۆچار پەردە لەسەر ئەو فایلە نهێنیانە لادەبات کە تایبەتن بە فڕاندنی کچان لە شاری سلێمانیدا زۆر لە قسە نەکردووە قسە عمری 7 ساڵیش نیە ئەو 15 پاش بڵێ هەڵی خەڵەکانی یان خۆت حەزر کەیت لە پرۆگرامی ئەمجاری کۆچاردا بە وێنەوتی کۆمێنتەوە چۆنێتی ڕفاندنی کچان لەلایەن بەناو باندەکانەوە دەخرێتە ڕوو